سلام علیکم خوێندکارانی عزیز و خۆشەویست لە کۆتا ئەپیسۆدی پۆلی 11 لە The Great Expectation هاتمەوە بۆ لاسان بۆ ئەمڕۆ باس لە ئەڵقەی کۆتاییەکەین Times of Change واتە کاتەکانی گۆڕانکاری ئەو هەموو گۆڕانکاری کە ڕوویە. The months after Margaret's death were full of difficulty and worry. ئەڵێ مانگەکانی دوای مردنی ماگوێت پڕ بوون لە قورسی و ناڕەحەتی و نیگەرانی. Before he died, پێشەوەی بمرێ, Margaret had told me that he wanted me to have all of his money. Margaret داوای لێ کردبووم کە ببم بە خاوەنی هەموو پارەکانی ئەو. چونکە Margaret هیچ کەسێکی نەبوو. بۆیە پێپ وەکو کوڕی خۆی سێرەکات و هەموو پارەکانی هاتێ. But the court took everything he had and left me with my huge debts. بەڵام دادگا هەرچی هەبوو بردی. وتی ئەم کابرایە تاوانبارە بۆیە هیچ سامانێکی نییە. بۆیە هەموو پارەکانی ئەوەی کە هەبوو چی بوو لێی سندرایەوانێ و جیم بەخۆی و قەرزەکانی تەنیا مابووانێ و بڕێ پارەی چاک قەرزدار بوو. At this time لەم کاتەدا Herbert's business took him to Egypt. لەم کاتەدا باز درگانیەکەی بزنسەکەی Herbert گەشتبووە کوێ گەشتبووە میسر. I was alone and I became very ill. من بەتەنیا مابووم و زۆریش نەخۆش بووم. I stayed in bed and had frightening dreams. لە جێگەکەمدا مابووم و خۆی ترسناک مەبینی. My dreams were full of all the terrible things that had happened to me. خەوەکانم پڕ بوون لە هەموو شتە ناخۆشانەی کە لە ژیانمان ڕوویا بوو. The boat under the paddles. ئەو بەلەمەی کە کەوتە ژێر یعنی ئەو بەلەمەی کە قڵب بۆوانێ. Miss Havisham is crying out. هاوارەکانی Miss Havisham and the other strange things و ئەم هەموو ئەو شتە نامۆیانەی ترکە هەمان بوو. But more than anything I saw Joe's face again and again. و لەوە زیاتر چیتر من ڕوخساری کێم نابینیوانم ڕوخساری جۆم نابینیوانێ من دەمێک بوو جۆم نەبینی بوو. When the terrible dreams finally went away لە کۆتاییە کاتێک ئەو خۆ ناخۆشانەم ڕۆشتن تەواو بوون I opened my eyes چاوەکانم کردەوە و I was amazed to see Joe sitting next to my bed. کە چاوەکانم کردەوانێ بینیم جۆ لە تەنیشتی جێگەکەمەوە دانیشتووە. وتم جۆ, is that really you? بەڕاستی ئەوە تۆی? Yes it is, my dear Pip. بەڵێ ئەوە منم عەزیزم پیپی خۆشەویست. Oh Joe, you must be angry with me. جۆ ئایا تۆ لە من تووڕەی؟ من وتم You've always been so kind and I've been so bad to you. پێم وت جۆ تۆ هەموو کات کەسێکی زۆر باش بووی بۆ من. بەڵام من ئەو گوانە بووم من زۆر خراپ بووم بەرامبەر بە تۆ. من زۆر بێڕەحم بووم. We'll always be the best of friends, Pip. جۆ وتی ئێمە بۆ هەمیشە وەکو هاوڕێکی زۆر باشە مێنینەوانێ. You will soon be well again. تۆ بەم زوانە باش ئەبیتەوە دڵنیام. Have you been looking after me for a long time, Joe? پرسیارم لێ کرد ئایا تۆ ماوەیەکی زۆرە ئاو بە دیار منەوە دانیشتووی تو ئاگاد لێمە؟ ئەویش ئەڵێ for a few weeks. بۆ ماوەی چەند هەفتەیەکە من لێرەم. We heard that you were ill. بیستبووم کە تۆ نەخۆش کەوتویت و لەسەر جێگای. So Biddy told me to come. بیدی پێی وتم کە بێم و سەردانت کەم. And I came the same day. ڕێک لە هەمان ڕۆژدا هاتم. I must write to her and tell her that you are getting better. من پێویستە کات کە نامەیەکی بۆ بنووسم و پێی بڵێم کە پی باشە. I realized it later as I saw Joe carefully writing that letter that Biddy had taught him to read and write. I felt very proud of Joe. ئەڵێ کە بینیم جۆ خەریکی نووسین و ئەوەی خوێندنەوەی نامەیە زۆر دڵخۆش بووم کە بیدی جۆی فێری چی کردووە فێری خوێنەواری کردووە و فێری نووسین و خوێنەواری کردووە. I started to feel much better and I enjoyed spending time with my good friends. هەستم بەباشی ئەکرد و زیاتر دڵخۆشە بووم چێشم لەوە وەرەگرت کە لەگەڵ هاوڕێ باشەکەی خۆمدام. However, I noticed that as I got better. لەو کاتی کە تێبینی ئەومە کرد وردە باشە بم. Joe became more uncomfortable and more embarrassed. لەگەڵ هەر کاتێک هەستم بە باشبوون و ئەوە کرد جۆ چی بوو جۆ زیاتر نیگەران و نامڕتاحترە بوو.
I wanted to tell him everything all about language and how I was now poor and had no expectations. من ئەمویست هەموو شتێک بە جۆ بڵێم پێی بڵێم دەربارەی ماگوێج دەربارەی ئەوەی کە من ئێستا کەسێکی فەقیرم من چاوەڕوانی ئەو بووم کە دەوڵەمەند بم بەڵام من ئێستا فەقیرم و قەرزێکی زۆرم لایە نەمەتوانم هیچ تەوقعاتێکی خۆمی پێ بڵم هیچ پێشبینیەکی پێ بڵم but Joe wasn't interested he didn't want to hear about it بەڵام جۆ حەزی بەم مەسەلەیە نەبوو و حەزیشی ناکرد کە گوێی لەم شتانە بێ جۆ وتی چی پێپ the past is the past ڕابردوو ڕابردووە بە کوردی خۆمان ئەڵێ ئەوەی ڕۆی بیری لێ مەکەڕوانێ late one night شەوێکیان when I went to bed he came into my room and put his big hand on my shoulder شەوێک هاتوو چی بوو دەستی خستە سەرشانم و خواحافیزی لێ کردم و بە گوێما چرپانی وتی خواحافیز the next morning I went to his room to talk to him but he had gone شەوێک هاتمە دوای بەیانێکی کە هەستام ئەڵە چوومە ژوورەکەی جۆ پێم وت وتم جۆ چی بووە بەڵام سێرم کرد جۆی لێوێ نەما بوو I picked up a short letter he had left on the table نامەیەکم بینی کە لەسەر مێزەکە بەجێ هێشتە بوو نووسی بووی چی now that you are well again ئێستا تۆ دووبارە باشی I think you will do better without me و پێم وایە تۆ باشتریشە بی بە بێ من always the best of friends هەموو کات تۆ باشترین هاوڕێی منی ئەمە نامەکەی جۆیە I later found out that Joe had paid all my debts for me before he left دواتر بۆم دەرکەوت کە جۆ پێشەوەی بڕوا هەموو قەرزەکانی منی یاوەتەوانێ و هەموو پارەکەی یاوە ئەو پارەی کە من قەرزدار بووم I didn't have to make plans هیچ پلانێکم نەبوو I knew what I needed to do ئەمزانی کە پێویستە کات چی بکەم I would go back to the village پێویستە کات کە من بگەڕێمەوە بۆ لادێکە و داوا لە جۆکەم if I could live with him for a while داوا لە جۆکەم کە دووبارە بچمەوە بۆ ماڵەکەی ئەو لەگەڵ ئەوە بژیم I thought of Biddy dear kind Biddy I would go to her tell her how much I had learned and say sorry to her و بیرم لە بیدیە کردوانێ کە چەنە میهرەبان بوو چەنە باش بوو ئەچم بۆ لای بیدی و هەموو شتێکی پێڵێم کە من چی فێر بووم باشە بۆ من چی فێر بووم و داوای لێبوردنی یەکەم then I would ask to her to marry me و دواتر داوای لێ یەکەم کە زەواجی لەگەڵا بکەم داوای لێ یەکەم کە زەواج بکەین the village was more beautiful than I remembered لادێکە زۆر لەوە جوانتر بوو کە یعنی لە خەیاڵما مابووانێ و بیرم لێ کردوانێ I walked slowly through the streets in the warm summer sun ئەڵێ بەناو شەقامەکەدا ڕۆشتم لە هاوینێکی گەرمدا as I got near the forge کاتێک گەشتمە نزیکی دوکانی ئاسنگەریەکە I saw that it was closed بینیم کە دەرگاکەی داخراوە I wondered why this might be پێم سیر بوو کە بۆچی ئەم دەرگایە داخراوە باشە پێم سیر بوو بۆچی دەرگاکە داخراوە and then suddenly لە پڕێکە I saw Biddy and Joe دواتر بیدی و جۆم بینی they were standing in front of the house لەبەردەمی ماڵەکەیە وەستا بوون و and they were holding hands بیدی و جۆمان بینی کە دەستی یەکیان گرتە بوو بۆیە لێرەشا ئەم پیپی داماوە هەر زەرەری کرد Joe you look so smart پێم وت جۆ زۆر قۆز دیاری زۆر دڵخۆش دیاری They looked very happy and ran to meet me ئەم دوانم بینی زۆر دڵخۆش دیار بوون و بەڕاکردن هاتن بەرەو پیری من بیدی You look wonderful. پێم وت بیدی تۆ زۆر جوان بوویت. بیدی ژووتی چی It's my wedding day Pep. ئێمڕۆ ڕۆژی زەواجەکەمانە. And I married to Joe. من زەواجم لەگەڵ جۆیا کردووە. I suddenly felt very tired and weak and I was taken inside to sit down. لە پڕێکە هەستم بە چی کرد؟ هەستم بە هیلاچی و لاوازی کرد. پێویست بوو کە بمبەنە ژوورەوانێ و لە ژوورەوە دام بدەن. After a while, I told Biddy that she had the best husband in the world. دواتر من بە بیدیم وت بیدی تۆ باشترین مردی جیهانەتێ تۆ باشترین مردتێ لە جیهاندا. And Joe, my dear Joe, Biddy will make you very happy. بە جۆم وت جۆ
بیدیش تۆ زۆر دڵخۆشەکە دەتکا بە دڵخۆشترین پیا لە جیانە. I said and I smiled at them both. و داوام لێکردن کە چی بکەن کە پێ بکەنن هەردووکیان و هەروەها بە هەمومان دڵخۆش بین. Thank you so much for everything you've done for me. پێم وتن سپاسی هەموو شتاناکەم کە ئێوە بۆ منتان کردووە. I won't rest until I've made enough money to pay my debt to you. و من دانانیشم ئیسراحەت ناکەم حتا وەکو پارەی قەرزەکەی ئێوە نەدەموانێ و پارەی قەرزەکەی تۆ نەیموانێ. If you have a child, a boy like me, I went on. ئەڵێ بەردەوام بووم پێم وتن ئەگەر ڕۆژێک لە ڕۆژان مناڵێکی وەکو منتان هەبوو if you have a child, a boy like me, ئەگەر کوڕێکتان بوو وەکو من tell him how I love you both. پێی بڵێن کە من چەندێک ئێوەم خۆشەوێت. ئاشە پێی بڵێ کە من چەندێک ئێوەم خۆشەوێت. He will grow up a better man than me. من دڵنیام ئەو کوڕەی ئێوە کە گەورە بوو زۆر لە من باشتر دەرەچێ. من کەسێکی فاشلم. I hope that you can both forgive me for the way I've been. هیوادارم ئێوە من هەموو شتانە لەبیر کەن کە من کردومە یاخود کە من کەسێکی بێڕەحم و ئەوە بووم. هیوادارم لێم خۆش بن. جۆیڵێکی God knows that I would forgive you. خوا ئەزانێ کە من تۆم بەخشیوە. But dear Pete, there is nothing to forgive. بەڵام جۆ یەک شتت قەت لەبیر نەچێت. باشە that's right Pete. Nothing to forgive. هیچ شتێک نییە کە but there is nothing to forgive. هیچ شتێک نییە کە من گەردنێ ئازاکەم ببورن. هیچ شتێک نییە کە من گەردنێ ئازاکەم و لێت خۆش بم. هیچ شتێکی وامان نییە بابە ئێمە برای یەکین. That's right Pip. بەڵێ ڕاستە Pip. هیچ شتێک نییە ئەمە بیدی وتی هیچ شتێک نییە کە تۆ داوای لێ خۆشبوون بکەی. تۆ کەسی ئێمەی. My dreams of marrying Biddy and living happily in my old village had gone. خەون و خەیاڵی من لەوەی کە لەو ماڵەیە بژیمەوە دووبارە و خەونی من لەگەڵ زاواجکردن لەگەڵ بیدیشە ئەویش هەڕۆی. I decided that I would go to Egypt and work for Herbert. بۆیە بڕیارم مابوو کە بچم بۆ میسر و لەگەڵ هێربەرت ئایش بکەم. He gave me a job as a clerk. وەکو کارمەندێک ئیشێکی پێیام و کە من چووم بۆ چێ کە من چووم بۆ میسر. اینجا دواتر ئەڵێ the business was going well and we both made a lot of money. ئەڵێ بزنسەکەی کاک هێربەرت زۆر بەرەو باشیە ڕۆی و هەروەها چی و پارێکی زۆریشمان دەستکەوت بوو. In just a few years, Herbert was able to marry Clara and I had sent Joe's money back to him. و لەماوەی ئەو ساڵانەدا هێربەرت پارێکی باشی کۆ کردەوە توانی زەواز لەگەڵ چیا بکات توانی زەواز لەگەڵ کلارای بکات و منیش ئەو پارەی کە دەستم کەوت بوو و چیم کرد قەرزەکەی جۆم لێایە و پارەکەم بۆ ناردەوە. After 11 long years in Egypt, دوای 11 ساڵی دوور و درێژ لە میسردا I came back home to England. گەڕامەوە بۆ کوێ گەڕامەوە بۆ ئینگلتەرا. On one cold December evening I returned to the village and walked to the forge. ئەڵێ لە ڕۆژێکی ساردی مانگی دیسەمبەردا گەڕامەوە بۆ کوێ گەڕامەوە بۆ لادێکەمان و هەروەها ڕۆشتم بەرەو کوێ ڕۆشتم بەرەو دوکانی ئاسنگەریەکە. When I got to the house, I carefully opened the door and looked in. کاتێک گەشتمە بەردەم دەرگاکە چیم کرد دەرگای ماڵەوە دەرگاکەم کردەوانێ و سیرێکی ژوورەوەم کرد سیرێکی ناوەم کرد. I saw Joe quietly sitting by the fire and it reminded me of the times I used to sit there with him as a child. بینیم کە جۆ لە لای ئاگرەکەەوە دانیشتووە کە جۆم بینی دووبارە لە لای ئاگرەکەەوە دانیشتووە خۆمم بیرکەوتوانە کاتێک کە لە مناڵیە لەوێ دانیشتم. And then I saw a little boy دواتر چیم بینی دواتر کوڕێکی بچکۆلەم بینی sitting close to Joe کە لە نزیکی جۆ دانیشتە بوو. Joe looked up جۆ سەرێکی بەرز کردەوانێ he is called Pip. After you he said ئەو بە پیپ بانگەکرێ باشە ئەو پێی دەوترێ پیپ ئەو ناویمان چی کردووە ناویمان بە ناوی تۆ ناومان ناوە پیپ لە خۆشەویستی تۆ. We hoped he would grow to be a little like you and we think he has. I told Joe that I was very happy for them.
ئەڵێ چی بوو ئەڵێ ئێمە هیوامان خواست ئەمە جۆ ئایوت ئەڵێ ئێمە هیوامان نەخواست کە گەورە بێت و وەکو تۆ دەرچێ بۆ پێشمان وایە وەکو تۆ پیاوێکی پیاوانە دەرەچێ باشە جۆی ئینیش پێڵە چی پێپ ئەڵێ من زۆر دڵخۆشم بۆ ئێوە The next morning I took little Pip for a walk and showed him my parents' gravestone at the church. ئەڵێ بۆ بەیانی دواتر بۆ ڕۆژی دواتر پیپی بچکۆڵم لەگەڵ خۆما برد پیاسەیەکم پێ کرد و بردیشم بۆ سەر گۆڕستانەکە بۆ ئەو شوێنێکە خێزانەکەمی لێ نەژرابوون. I liked him very much. من ئەڵەم زۆر خۆشەویست. That evening I asked Betty if she would let Pip come and stay with me sometimes. بۆیە بۆ شەوی دواتر بۆ ئێوارەی دواتر داوام بۆ ئێوارەکەی داوام لە چێ کرد داوام لە بیدی کرد کە ڕێگە بە پیپی بچکۆلە بێ لەگەڵ منە بژی و جارجار بێکۆبین. وتی no Pip. Betty said and smiled. بیدی وتی چی نەخێر پیپ ڕازیمان نییە. بۆ If you got married, you could have children of your own. ئەگەر زەواجت کرد ئەوە مناڵی خۆت دەبێ و مناڵی خۆت بەرە لەگەڵ خۆت. ئەوەتە مناڵی ئەمە بۆ خۆ بڕۆژنێ بێنە کاکە چی داوا لە ئەوەی کە مناڵی خەڵک بەخێوکەی بڕۆ خۆشنێک بێنە و مناڵی خۆ بەخێوکە با ببێ خاوەنی خۆ. That's what Herbert and Clara told me. هەمان ئەو شتە بوو کە کلارا و هێربرت بە منیانەوت منیش وتم But I'm getting older now. بەڵام بەخوا من ئێستا پیر بووم من ئێستا تەمەنم چۆتە سەرەوانێ چێشوو بە منەکە I don't think I will ever marry. پێم وانییە کە هەرگیز من زەواج بکەم. بیدی پێڵە چی Dear Pip, are you still disappointed about Stella? ئایا تۆ هێشتا نیگەرانی ستێلای هێشتا هەر ناومێد و بیری لێکەیتەوە No, not anymore. پێم وت نەخێر چیتر من ئەوم لە خەیاڵا نەماوە. Tell me as an old friend, Biddy said kindly. Have you really forgotten her? ئەڵێ پێم بڵێ وەکو هاوڕێکی کۆن وەکو هاوڕێکی زمانی زوو کە بێکەوە دانیشتین دەردەدڵمانە کرد. پێم بڵێ پێپ ئایا تۆ هێشتا ئەوت لەبیر نەکردووە؟ یاخود ئایا تۆ ئەوت لەبیر کردووە؟ ئەویش ئەڵێ my dear Biddy, Biddy عەزیزم. I haven't forgotten any of the important things that have happened to me. ئەڵێ بیدی جان من هیچ شتێکی ئەو ساڵانم لەبیر نەکردو کە بەسەرم هاتووە بە خۆشی و ناخۆشیەکانەوە هیچ شتێکم لەبیر نەکردو هەموو شتێک لە خەیاڵما ماوە. But that dream has gone. بەڵام ئەو خەونەی من لەگەڵی ستێلایە چی لێ هاو dream has gone. خەونەکەم چی لێ هاو خەونەکەی من ڕۆی ئەو خەونە نەماوە لەلایەن منەوە ئێستا. اینجا ئەڵێ چی yes it's gone. بەڵێ ڕۆی. I had heard that Stella's marriage hadn't been good and that she had been very unhappy. و بیستوشمە و گوێم لێ بووە کە زەواجەکەی ئستێلا سەرکەوتوو نەبووە و ئێستا ئستێلا جیابۆتەوە و ئێستا ئستێلا چیە زۆر غەمبار و بێتاقەتە. I also knew that her husband Bensley Drummle had died. من بیستومە کە Bensley Drummley مێردی مردووە. I was curious to see Miss Havisham's old house one last time. ئەڵێ حەزمە کرد کە دووبارە بۆ جارێکیش بێ کە دووبارە ماڵەکەی Miss Havisham ببینمانێ. But when I got to the place کاتێک چوون بۆ ئەو شوێنە بۆ ماڵەکە I saw that was gone. بینیم کە لەوێ نەمابوو ڕۆشتە بوو. All that remained was the garden. ئەوەی کە مابوو تەنیا و تەنیا چی بوو تەنیا و تەنیا باخچەکە بوو which was rough and untidy. کە باخەکەش چی بوو زۆر چۆنڵی زۆر شپڕێو بوو زۆر شپرزە بوو و هەروەها زۆریش untidy بوو زۆر ناڕێک بوو. I walked in and looked round in the light of the evening moon. ئەڵێ بە پیاسە چوومە ژوورەوانێ و لە ژێر ڕووناچی مانگە of the light of the evening noon کە تەنیا ڕووناچی مانگ هەبوو ینی بە حاڵ تاریک و ڕوونیەکە بوو چوومە ژوورەوانێ. I was puzzled to see that there was someone already in the garden. ینی واقم و ڕما سەرم سوڕما کە بینیم کەسێک بە تەنیا لە ناو باخچەکەیە دانیشتووە بزانین ئەو کەسە چێیە. The person seemed to be a woman. ئەو ئافرەتە وا دەرەکەو کە چێ بێ وا دەرەکەو کە ئەو کەسەی کە دانیشت بوو وا دەرەکەو کە چێ بێ کە ئافرەتێک بێ. As I walked nearer, the woman suddenly spoke my name. Stella. I cried. کاتێک کە نزیک بوومەوانێ لە ئەو کەسە لە پڕێک ئەم کەسە ناوی منی هێنا. Spoke my name. وتی ناوم بڵێ وتم تۆ ئیستێلای
I have changed a lot. I'm surprised that you recognize me, Stella replied. ئەڵێ من زۆر گۆڕاوم. من زۆر گۆڕاوم. من سرم سوڕماوە کە تۆ یەکسەر منت ناسیەوانێ. Yes, Stella looked different. بەڵێ ئێستا ئستێلا چییە؟ ئستێلا زۆر جیاوازە. زۆر جیاواز دەرەکەوێت. She looked older, but she was still beautiful and her eyes seemed warmer. ئەڵێ ڕاستە تەمەنی چووە سەرەوانێ. ئەویش وردە کەمێک بە تەمەن ببوو، پیرتر ببوو، بەڵام هێشتا جوانەکەی جارانی مابوو، هێشتا چاوەکانی گەرمتر بوو، چاوەکانی دڕەوشانەوانێ. We sat down together. ئێمە بێکەوە دانیشتین and talked و هەروەها قسەشمان کرد و دانیشتین. It's strange that we should see each other here. Stella, where we first met, I said. وتم بەڕاستی ئەمە زۆر نامۆیە کاتێک من و تۆ لە هەمان شوێندا یەکتریە بینینەوانێ. لە هەمان ئەو شوێنەی کە یەکەم جار یەکتریمان لە بینی. Do you often come back? No, I have never returned until today. Stella پێڵێ ئایا do you often come back؟ تۆ زۆریەی بۆ ئێرە؟ وتم no, I have never returned until today. نەخێر هەرگیز نەگەڕابوومەوانێ هەتاوەکو ئەم ڕۆژە. That is all mine now. It's all I have left. And you, she asked, have been working far away with Herbert, haven't you? ئەڵێ ئێستا ئەم شوێنەی کە هەیە ئێستا ئەمە هەمووی هی منە. ئەمە تەنیا شتە کە بۆ من ماوەتەوانێ. و پرسیاری لێ کرد باشە تۆ لە دوور وڵات نەبووی، تۆ لەگەڵ هێربەرتا ئیشت ناکرد وابوو؟ وتم بەڵێ لەگەڵ هێربەرتا ئیشمە کرد. I have been working hard to make enough money. زۆر بە قورسی زۆر بە هیلاچێکی زۆرەوە بەردەوام ئیشمە کرد بۆ ئەوەی کە پارەی تەواو کۆ بکەمەوانێ. I have often thought of you, Pip. هەموو ئیترەڵێ و هەروەها چیشمە کرد و هەروەها زۆر بیرم لە تۆ کردەوە. Pip. Have you? تۆش هەروە بووی؟ وایە؟ You have always been in my thoughts. منیش پێم وت هەموو کات لە خەیاڵی منا بوویت و هیچ کات لە خەیاڵی منا دەرنەچووی ستێلا. دواترەڵێ I have had a difficult few years, but I think they have made me a better person. ئەڵێ ڕاستە چەند ساڵێکی سەختم بەڕێ کرد، بەڵام ئەو شتانە I think they have made me ئەم شتانەی ئەم شتە قورسانەی کە من پیای تێپەڕیم ئەمانە منی کرد بە کەسێکی چی؟ منی کرد بە کەسێکی کامڵ، منی کرد بە کەسێکی زۆر باشتر لەوەی کە جاران هەبوو. Be kind to me now as you were all those years. Allow us to leave each other today as friends. ئێستا پێڵێ چی؟ کەواتە ئێستا میهرەبان بە لەگەڵم، حەزەکەم میهرەبان بی وەکو چۆن ساڵانێک لەمەوە بەروا بوویت، ساڵانێک لەمەوە بەر زۆر نەرمونیان بووی لەگەڵ منە. ڕێگەمان بدەن ئەمڕۆ هاوڕێیەک یەکتری جێبێڵین. باشە؟ واتە با ئیتر لە هاوڕێیەتی دەرچین، با خواحافیزی لە هاوڕێیەتی بکەین. باشە؟ واتە ئەبن بە چی؟ ئەبن بە خۆشەویست و لە دواترا زەواج بکەن. I reached out and took her hand and we walked together out of the garden. ئێمە هەردووکمان چیمان کرد؟ هاتینە دەرەوانێ و لە باخچەکە و دەستی یەکتریمان گرت. As we left the old place behind, I left calm and full of hope. لەگەڵ جێهێشتنی شوێنەکە ئەو شوێنە کۆنەیە هەستم بە چیە کرد؟ هەستم بە ئارامیەکی زۆرە کرد، هەستم بە هیوایەکی زۆرە کرد. We were friends. ئێمە هاوڕێ بوون. More than that, I knew in my heart that we would not leave each other again. ئێمە ڕاستە هاوڕێ بووین، بەڵام ئیتر زۆر زیاتریش بوون وەک لە هاوڕێواتە پەیوەندیەکەمان زۆر لە هاوڕێیەتی زیاتر دەرچوو. لە دڵمدا زانیم کە جارێکی تر من هەرگیز ئستێلا بەجێ ناهێڵم و هیچ کاتێکی تر ئێمە لە یەکتری جا نابینەوە. خوێندکارانی عەزیز و خۆشەویستم، لێرە هاتینە کۆتایی ئیپسۆدەکان، ئیپسۆدی دەیەم. هیوای سەرکەوتن بۆ هەمووتان نەخوازم. ئینشاءالله هەمووتان ساڵێکتر لە پۆلی 12 بینمەوانێ بە گڕوتینێکی باشتر، بە شێوازێکی باشتر و ئێمەش لەگەڵتان نابین بە مەلزەمە و بە ڤیدیۆی تایبەتەوە لە چاپخانەی دایکەوە. هیوادارم ساڵێکی تر هەموومان پێکەوە لە 12 بین و هیوای سەرکەوتن بۆ هەمووتان نەخوازم. سەرکەوتوو بن.